ڕۆژی بەختی هەر لە ژێر هەورێکی ڕەشدا لاوی کورد، تاکو ڕوخساری کچی شاری لە پێش چاوان بوونا. ناهێڵێ گۆشەی برۆکەت دەرکەوێ چارشێوەکەت، ئەی لە دەست ئەو چڵکە هەورا مانەعی مانگرتنە. چۆن دەبێ سەربەست گەلی ژێر دەست کە کچ دابەستە بێ، بەس نەبێ ئەو کۆیلەتی و ئەو کچ لە ژوور دابەستنە. دەرچی داخستۆ لە تۆ بابت کەچی دەرچی نییە، دەرگە داخستن لە تۆ دەرجی هومێت داخستنە. داڕزینە مردنە ئاخر هەتا کەی پێت بڵێن، نابێ بێتە دەر لە ماڵ مافی ژیان کواهی ژنە. لادە چارشێوی ڕەشت با دەرکەوێ کۆڵمی گەشت، چون لە قەڕنی بیستەما زۆر عەیبە ئەمڕۆ گرتنە. چیژی خەڵکی بۆمبی ئاتۆمی دروست کردو و ئەتۆش هەر دەزانی ناوی ئەستێڵک و دەرخۆنە و پنە. فێری زانست و هونەر بوو ئەو لە سایەی خوێندنی، تۆش تەشیمان بۆ دەڕێسی یادگاری شیرنە. ئەو بە ئاسمانە فڕی دنیا گەڕا چووە بن بەحر، دەگ نەمێنم کاری ئێوەش هەر لە ژوور دانیشتنە. کوڕ بەزێنە ئەم لە عیلم و ئەو لە کار و سەنعەتە، گۆرەویشە سەنعەتی تۆ پێت خەنی بووم بیچنە. ئەو پەچە و ڕووبەند و چارشێوەی نەدیوە نەنجی تۆ، ئەو شڕ و شاڵانە دیاری دوژمنی دڵچڵکنە. چیژی شێخ و چیژی حاجی و چیژی ئاغا ڕەنجەڕۆن، چیژی ئازادە ئەوی ژینی بەنووچی گاسنە. شەنگەبێری یار و دەستباری کوڕی کۆچەر نەبێ، چۆن دەگاتە جێ هەوار و هۆبە ئەو بارگە و بنە. قەڵشی دەست و کۆڵمی سوتاوی کچی لادێ نەبێ، چۆن دەگاتە دەستی قۆڵبڕ ئەو هەمۆ تاتوتنە. کوا مەتاعی کوردەواریمان دەچوو بۆ هەندەران، گەر بەسەر بەستی نەژی با ئەو کچە مازووچنە. بیر و هاوینی نەکربا لەگەڵ کاچی بن پشک، چۆن دەمان بوو ئەو هەمۆ گۆشت و پەنیر و بەرگنە. دەست و کەرچیتی کچی نازداری هەوشاری نەبا، چۆن دەڕازاوە بە ماڵی شار و بازاری سنە. تاکو ژن ئازاد نەبێ سەرچاوەکەی ژین لیخنە. کۆیلەتی باوی نەماوە چیژی کوردی خۆشەویست، ڕاپەڕا هەستە لە خەو ئاخر چ وەختی خەوتنە. دەرکە بشکێنە پەچە بدڕێنە ڕاکە مەدرەسە، چاری دەردی کوردەواری خوێندنە هەر خوێندنە. دایکی زانایە کوڕی ئازادە نێرێتە خەبات، من گوتم تۆش تێبگە ناگاتە دەریایە زنە. گوارەکەی زێڕت بەکار نایە لە گوێ بگرە قسەم، لایقی گوێی تۆ عەزیزم شیعری سادەی هێمنە.